بەشێک لە شیعری لە غوربەتا. کێ بۆ خەزانی عومری من ئەگری؟ کێ بەدیەکا گەڵا ڕێزانی؟ پایز فرمێسکە لە چاوی هەورا، کوا هەوری من و قوڵپی گریانی؟ تاکە پەناگەم پایزە و کزەی، شینێ لە دڵما کەف و کوڵیەتی. کێ لەبەر کۆستی منا خۆیەگرێ؟ دڵم بولبولە، پایز چڵیەتی. دەمەو پایزان ڕوو لە شێت بوونم، پایز کەنیسە و خەڵوەتگەی منە. ترپە و لێدانی دڵ خەزانیەتی و لە ڕوانینی چاوان تا ونە. پایزم زامە و هەمیشەییە، ڕوخساری بەهار نایشارێتەوە. لە قووڵاییما گەڵا ڕێزانە. زریانی ناخم نابڕێتەوە. من بۆچی نەمرم بۆ نەبمە هەورێ تێر بگریم بەسەر باڵای ئازیزا بۆ ئازیز ڕۆی و لە من ناپرسێ تەمێکم لە ناو کۆشی پاییزا بۆ بە سووتووی دڵ چاوی ناڕێژێ بۆ نامداتە بەر کزەبای ئاهێ بۆچی بۆ ژوور و ساردە چۆڵەکەم ناکاتە دیاری پەنجەرەی ئاخێ؟ بۆ دڵ شمشاڵە و ناڵین ئەیژەنێ؟ بۆ ئەو ناپرسێ لە ئاه و خورپەی؟ لە دارستانی سەوزی بیستنما بۆ خامۆش بووە چۆلەکەی چرپەی؟ لە نسێی مەرگا گینگڵ ئەدەم و دڵم هەر لە لای چرپەکانیەتی. حەز و ئارەزووم چۆلەکەیەکە کزەبای پایز نیشتیمانیەتی. پایز لە دنیای شیعری وێڵبووما ئاسمانێکی پڕ گەردەلوولە. پایز لە خوێنما مۆمەوە سووتێ، پایز لە دڵما زامێکی قووڵە. پاییز بوو کاتێک بڵێسەی نیگای گڕی بەردایە هەوری ساردی دڵ. پاییزی نیگای هەڵوەری و ڕۆیی، خۆشەویستیمی نایە کۆشی گڵ. دەک پاییزم ڕۆ وەرزی شاعیری دڵ گەڵایەکە و وا لە بەر بادا کە هاناش ئەبەم بۆ پاییزی ناخ تامی پاییزی چاوانی نادا بۆ چوار وەرزی ساڵ نابێتە پاییز تا نیگای ئەوم هەردەم نیشاندا ئەو نیگای لە سنگما ئەسووتێ و چەخماخە ئەدا لە ناخی گیاندا. پاییز بوو، باران نم نمە باری، نیگای چاوانی پاییزی و مەستی وەک چەم ڕژایە دەشتی گیانمەوە، دەستی خۆزگەمی خستە نێو دەستی. بارانە باری و ژێر چەتری پاسێک بۆ یەکەم بینین بوو بە ژوانگە بوو بە پەنجەرە بۆ سەر گۆڕەکەم لێم ون بوو ڕۆیی ڕووخا ڕوانگە ئاخ بۆ دەستێکی پڕ لە میهر و سۆز بوونم ئەشکێکە بەگلێنەمەوە شعرم وەک پایز هەتیو کەوتووە پایزیش دیارە بە وێنەمەوە. داوای شیعرێکی سەوزم لێ مەکە بەهار لە عومری من بێبەرییە بروانە قژی ماش و برنجیم کە دەفتەرێکی کوێرەوەرییە پرسەی ئەگرم بۆ ئەم پاییزە چەند خۆشە لەبەر شەستە بارانا لەسەر ئەو گەڵا زەردانە بمرم لە سای بەرامە و بۆی چنارانە. ڕۆژێکی پاییز مەست بووم ئەلەرزیم لە ناو باخێکا نوقمی خەزان بوو هاوڕێیەک کۆشێ گەڵای داگرسان گڕی گەڵای زەرد بۆ تینی گیان بوو لەیلاکەم چاوی دوو گەڵای زەردە وتم تۆ چیت کرد ئەی هاوڕێ ئازیز ئەو کۆچی کرد و تۆش چاویت سووتان بۆ گڕ بەرەدەی لە گەڵای پایز تخوا گەر مردم گەڵا کفنم بێ. دەمیشم پڕ کەن لە گەڵای وەریو. تابووت و گۆڕم چڵی پاییز بێ و تەرمم مەنێنە ناو خاکی تەزیو. خۆ پاییزیش خۆی گەڵا ڕێزانی ڕائەکشێ لە ناو تابووتی بادا. مردنێکی بێ پرسە و گڵکۆیە، هاوارە و دەنگی ناگا بە خوادا. حەزەکەم پاییزی عومرم هەور بێ لە چاوی ئاسمانا. گریانێک بێ بێ کۆتایی سەمایەک بێ لە سوتانا.